لای پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەیانوت ئەی پێغەمبەر، بۆیە عوتبەی کوڕی ڕەبیعەیان ناردە لای، ڕۆیی وتی گوێم لێ ئەگری قسەت لەگەڵا بکەم، وتی بڵێ، وتی یا محمد ان اردت مالا جمعنا لک اموالا، ئەگەر ماڵت گەرەکە ماڵێ زۆرت بۆ خڕەکەین ئەتکەین بە دەوڵەمەندترین کەس لە قوڕەیش. مسکین ئەگەر گەرەکتە ببی بە سەرگەورەمان، ئەوە ئەتکەین بە سەرگەورەی خۆمان، ئەگەر گەرەکتە بتکەین بە مەلیک ئەتکەین بە مەلیک لە ناو خۆمانا، ئەگەر ئەوەیشی کە بۆت دێت کە تۆ ئەڵێی وەحیە ئەوە جنە، تویشی جن بوویتە ماڵت بۆ کۆکەینەوە بۆی عیلاجێکت بۆ دروست کەین، ئەگەر ژنت گەرەک کام ژن جوانە بۆت ئەهێنین، بەس واز لەم بانگەوازە بێنە، بەس بڵێ یەخوا بپەرستن بە تاک و تەنها، بە کۆرایی چاوی قەبر پەرستان، قەبر پەرستان و شەخس پەرستان پێیان ناخۆشە بڵێ یەخوا بپەرستە، یەعنی تەشبیهات نەبێ وەکو موشریکەکانی قوڕەیش. اجعل الالهە الها واحدە ان هذا لشیء عجاب چۆن ئەبێ کاکە وەڵاهی کەسی وا هەیە ئەلێ وەرە بڕۆ لەو بانۆ من خۆم ئەکەمە خوارەوە من هاوار ئەکەمە شێخ عەبدولقادر گەیلانی تۆ هاوار بکە یا اللە بزا کامەمان هیچمان بەسەرا دێ. ئەوە نوقسانی نیە ئەیدەنە پاڵ خوا؟ توخوا نوقسانی نیە ئەوە بۆ خوای گەورە؟ ئەلێ تۆ هاوار بکە خوا من هاوارەکەمە شێخ عەبدولقادر گەیلانی یەعنی ئەم بەخەوەترە لە خوا. ئەی موشریک چیە؟ ئەی شەریک بۆ خوا قەراردان چۆنە خۆ نە شاخی هەیە و نە گۆی هەیە و نە توکی هەیە. ئەوەیە هەرچیت گەرەکە ئەیدەین پێت. کام ژن جوانە ئەیدەین پێت. بەس واز بێنن بڵێ یەخوا بپەرستن. بەس واز لەوە بێنە جوێن بە خواکان ئێمە مەدە. ئەوشەی فەرموو تەواو بووی؟ بەڵێ تەواو بووم. گوێم لێ ئەگری؟ بەڵێ. حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیاته سوڕەی فصلتی بووە خوێناوە. ئەوە بوو هاتەوە ئەبو جەهل چووە لایان سەیرەکا دەمچاوی چیەک تووە وتی ئەوە چیە خەریکە محەممەد بتباتە سەر دینەکەی خۆت خەڵکی خڕەو کرد و چووە ماڵی و وتی وەڵاهی لە هەمووتان شاعیرترم لە هەمووتان دەوڵەمەندترم لە هەمووتان قسە زانترم بەڵام ئەوەی ئەو پیاوە ئەیڵێ وەڵاهی نە سحرە و نە جادووە و نە کاهینە و نە فاڵچیە و ئەوە شتێکە بەڵام ئیمانشی نەئەهاورد لەبان ئەوەوە. دەعوەی پێغەمبەران دەعوەیەکی ڕەبانیە ئەهلی بیدعە کە بیدعە ئەخەنە ناو دینەوە دەعوەیەکی ڕەبانی نیە بە بەڵگەی قورئان و حەدیث نیە پیاوچاکانی پێشی ئێمە شتی وایان نەکردووە ئاگاتان لەوانە بێ خۆتان بپارێزن. خۆتان بپارێزن، اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونه اولیاء، شوێن ئەوە بکەون کە لەو قورئانە هاتووە، شوێن ئەوە مەکەون کەوا بە خەو و بە خورافات و بە درۆ و دەلەسە و وتیان وابوو وتیان وەڵا وا کرا، اتبعوا ما انزل الیکم من ربکم. من بانگەوازی جەنابتان ناکەم بۆ ئەوەی بەیانی دەنگم بدەنێ لە پەڕلەمان کورسیم بۆ بێت، نە بەخودای موبارەکیان بێ ئەوانەمان ناوێ ئێمە. من بانگەوازی ئەوە ناکەم خەڵکی بێت پارە و دینار بداتە من، واللە لا نرید منکم جزاء ولا شکورا، بەس خودا لێمانی قەبوڵ بکا. ندعوکم الی اللە وەڵاهی هەموو غەمی ئەهلی سوننە شوێنکەوتووی پێغەمبەران ئەوەیە خەڵکی لە خراپە و لە بەدڕەوشتی دوورەوە بکەون و ڕێگای خوا بگرن و بچنە ئەو بەهەشتە پان و بەرینەوە وەڵاهی ئەوە دەعوەیە سراجا منیرا وداعیا الی اللە وسراجا منیرا هەموو پێغەمبەران وتویانە یا قوم لا اسألکم علیه مالا ان اجری الا علی الذی فطرنی افلا تعقلون بۆ فکر ناکەنەوە ئەی قەومەکەم بۆ عەقڵتان نایەرنە کار من بانگەوازیتان ئەکەم نە پارەم لە ئێوە ئەوێ نە پوڵم نە ئەوێ ئەوێ نە دەستخۆشیم لە ئێوە ئێوەیە بەڵام افلا تعقلون بۆ فکر ناکەنەوە ئەی قەومەکەم کە من بانگەوازیتان ئەکەم بۆ لای خوای گەورەو میهرەبان. سەیری سوڕەتی الشعراء بکەن کە باسی پێغەمبەران ئەکا خوای گەورەو میهرەبان ئەفەرمێت لە باسی موسی، ئیبراهیم، نوح، هود، صالح، لوط، شعیب هەموویان فەرموویانە. کذب اصحاب الایکة المرسلین اذ قال لهم شعیب الا تتقون. إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون. پێغەمبەران وایان وتووە، وتیانە تەقوای خواتانە بێ عیبادەتی خوا بکەن، واتقونی وایان وتووە عیبادەتی منش بکەن، فەرمووی نەخێر، فەرموویانە وأطیعون گوێ لە من بگرن و بە قسەی من بکەن، بەڵام ئەو خوایە بپەرستن بە قسەی منش بکەن، نەک بێن هاوار بە من بکەن، نەک بێن داوا لە من بکەن، نەک بێن حەیوان لەبەر پای من سەر ببڕن، نەک تەوەکول بە من بکەن، نەک داوای شیفا لە من بکەن. پێغەمبەران فاتقوا اللە وأطیعون، خوا بپەرستن بەڵام گوێ لە من بگرن و بە قسەم بکەن، وما أسألكم علیه أجرا، داوای ئەجر و پاداشتان لێ ناکەم، إن أجری إلا علی رب العالمین، ئەوەی کە من باسی ئەکەم بۆ ئێوە ئەجر و پاداشتم لەلای رب العالمینە.